ئەمڕۆ دکتۆر گۆران فریادم لەگەڵایە کە پسپۆڕی نەخۆشیەکان و نەشتەرگەری گورچیلە و میزەڕۆیە. باسی کۆمەڵێک بابەتی زۆر ورد دەکەین، بەڵام لە هەمووی گرنگتر باسی کێشە زگماکیەکانی گورچیلە و میزەڵان ئەکەین، دواتریش دەچینە سەر بەردی گورچیلە، بێگومان جا لە مناڵ و لە گەورەشا بێ. دکتۆر بەخێر بێیت. با لەوە دەست پێ بکەین، بۆچی بەلاتەوە گرنگ بوو کێشە زگماکیەکانی گورچیلە باس بکرێت؟ یانی ئەوەندە زۆرە بەلای بەڕێزتەوە یاخود شتێکە پێشتر باس نەکراوە یا هەردووکیەتی؟ زۆر سوپاس. لە ڕاستیا کێشە زگماکەکانی گورچیلە لەبەرئەوەی زۆرن و چارەسەرکردنیان لە سەرەتایە ئەبێتە هۆی ئەوەی کە لە داهاتووە کەسەکە یان نەخۆشەکە کەمتر گرفتی بۆ دروست ببێت یان بە تەواوەتی چارەسەر ببێت، بۆیە گرنگە. یەکێ لەو کێشانەی کە ئەوترێت کە زگماکییە لە هەندێک کەسا ئەوە بەردی گورچیلەیە کە لە مناڵا بەڕاستی بەردی گورچیلە هەیە هەرچەنە ژمارەکەی زۆر زۆر نییە. بەڵام یەکێکە لە کێشە زگماکیەکانی گورچیلە. باشە دە کەواتە با باسی ئەوە بکەین کێشە زگماکیە باوەکانی گورچیلە چین ئەوانەی کە زۆر ئەبینرێت و پێویستی بە چارەسەر هەیە؟ بە شێوەیەکی گشتی دوو جۆرن، ئەوانەی کە کێشەی زگماکیە بەڵام هیچ نەخۆشی نیە وەکو ئەوانەی کە یەک گورچیلەیان هەیە یان گورچیلەیەکی زیایەیان هەیە یا هەردوو گورچیلەکە ئەپەڕێتەوە بۆ لایەک ئەڕوات. ئەمانە کێشەی زگماکین و بەبێ ئەوەی کێشەی هەبێت. جاری وا هەیە گیرفانێکی زیایە لە میزەڵانا هەیە بەڵام زۆر زۆر کێشەی دروست نەکردووە، ئەمە کێشەیەکی زگماکیە بەڵام کێشە دروست ناکا. ئەمە بە شێوەیەکی گشتی ئەوانەی کە کێشەیان نییە. کێشە ئەو کێشانەی تر کە زگماکین و زۆر زۆر گرنگن ئەتوانرێ بکرێت بەم بەشانەی خوارەوە، یەکێکیان تایبەتە بە گورچیلە، ئەو کێشانەی کە تایبەتە بە گورچیلە. وەکوو چی یەعنی؟ بۆ نموونە گورچیلەیەک لە دروستبوونیا هەمووی ئەبێ بە کیس. بەڵێ. ئەمە کە ئیش ناکات ئەم گورچیلەیەوە پێویست دەکات بە نەشتەرگەری لاببرێت. ئەبێ گورچیلەکەش لاببرێت؟ ئەو گورچیلەیە کە هەر لە دروستبوونیا وەکو کیس دروست ئەبێت. باشە. بە ژمارەیەکی یەکجار زۆر ئەبێ بە کیس. لە دایکبوونا مناڵەکە لە دایک ئەبێت کە هەمووی کیسە و گورچیلە ئەبێ لاببرێت بۆ نموونە. یان ئەوەتا حەوزی گورچیلەکە گیرانی هەیە. تەسکبوونەوە هەیە. ئەوەی کە ئەڵێن میز ئەگێڕێتەوە مەبەستی ئەوەیە؟ ئەوە جیایە. بەڵێ. تەسکبوونی حەوزی گورچیلە، ملی حەوزی گورچیلە حاڵەتێکی زۆر زۆرە. باشە. کە نەخۆشەکە تیایە گورچیلەکەی ئاوسێت. زۆربەی حاڵەتەکان کۆرپەکە لە سکی دایکیەتی بە ڕێگای سۆنەر ئەزانرێت. دواتریش پێویست بە چاودێریەکە. دوایی چارەسەرەکەی زۆر ئاسانە. بەڵێ ئەگەر پشتگوێ نەخرێت چارەسەرەکەی زۆر ئاسانە. پێویست بە نەشتەرگەریەکە لە زۆربەی حاڵەتەکان؟ بەشێکی زۆریان تەسکبوونەوەکە کەمە پێویست بە نەشتەرگەری ناکات، بەشێکیان کە تەسکبوونەوەکە دەرەجەی مامناوەندە یا دەرەجەی زۆرە پێویست بە نەشتەرگەری ئەکات. ئەمانە بێ زوو چارەسەر بکرێن. هەندێک کێشەی ترمان هەیە پەیوەندی هەیە بە بۆری حالبەوە وەکو گەڕانەوەی بۆری میز بۆ گورچیلە کە ئەمیش پێنج دەرەجەی هەیە دەرەجەکانی بەپێی دەرەجەکانی چارەسەرکردنەکەی جیاوازە. حاڵەتێکی ترمان هەیە تەسکبوونی بۆری حالبە. تەسکبوونی بۆری حالب لە خوارەوە کە ئەگاتە نزیکی میزەڵان یا لە هەر بەشێکی ترا کە ئەمەش پێویست بە نەشتەرگەری ئەکات بەڵام کاتەکەی دیاری ئەکرێت چ کاتێ نەشتەرگەری بۆ بکرێت. ئەمانە هەمووی کێشەی زگماکین لە گورچیلە و بۆری حالبە. کێشەی زگماکیمان هەیە لە میزەڵانە کە ئەمانە بێ چارەسەر بکرێن. یەکێ لەو کێشانە ئەوەیە بۆ نموونە دۆخێک هەیە کە لەوانەیە زۆر لای خەڵک ناسراو نەبێت، پێی وترێت میزەڵانی تووڕە، ئەویش چەند بارێکی هەیە، یەکێ لەو بارانە ئەوەیە کە میزەڵانەکە تۆنی تیا نییە، وەکو ئیفلیجی میزەڵان، هەمانە بە پێچەوانەوە تووڕەبوونی میزەڵان کە کرژبوونێکی یەکجار زۆر لە میزەڵانەکەیا ڕوو ئەیات، ئەبێتە هۆی میزگەڕانەوە بۆ گورچیلەکان، لەم کاتەیا تۆ پێویستە بەوەیە کە زوو چارەسەری نەخۆشەکە بکەیت ئەگینا گورچیلەکانی تێ ئەچێت. حاڵەتێکی ترمان هەیە کە میزەڵانەکە بچووکە میز کەم ئەگرێت، حاڵەتێکی ترمان هەیە میزەڵانەکە توانای کشانی کەمە، قەبارەکەی خراپ نییە بەڵام توانای کشان و کرژبوونی زۆر زۆر کەمە، ئەمانە تایبەتن بە میزەڵان. هەمانە پەردەی زیایە هەیە لە بۆری میزا بەتایبەتی لە کوڕانا. کە ئەمە ئەبێ زۆر زوو چارەسەر بکرێت. نیشانەکەی چیە یانی چۆن هەست بکەین کوڕە گەورە بێت؟ میزی بە باشی بۆ ناکرێت یان لە سکی دایکیایەتی سەیرەکەیت میزەڵانەکە زۆر ئاوساوە لە ئاوی دەوری مناڵەکەش کەمە. واتە توانرێت لە سکی دایکەوە. لە سکی دایکیش ئەتوانرێت چارەسەر بکرێت. چارەسەریش بکرێت. لە سکی دایکی ئەتوانرێت چارەسەر بکرێت لە سەنتەری تایبەت. بەڵام کە لە دایک بوو ڕاستەوخۆ ئەبێت چارەسەر بکرێت. ئەمە پێ وترێت پەردەی بۆری میز. تەنها میز کەمەکە هیچ نیشانەیەکی تری نییە کە لە دایکە بێت. بە زەحمەت میزی بۆ کرێت هەنێکیان هەر میزیان بۆ ناکرێت. ئەویش سێ نەوعی هەیە بە پێی جۆرەکەی بە پێی ئەو جۆرەی کە هەیە. بەڵێ هیچ تەنها لە ڕێی سۆنەرەوە من دەست نیشان ئەکرێ یاخود پێویستی بە کاری وردتر هەیە؟ منداڵەکە سەیرەکەیت لە کاتی پشکنیندا میزەڵانی ئاوساوە، میزێکی کەمی بۆ ئەکرێت، دایبەکەی تەڕ نابێت، مانای وایە کە ئەم میزەڵانە کێشەیەکی تیایە بۆ ناتوانێت میزەکە بکات، زۆربەیان ئەو پەردە زیایە هەیە لە بۆری میزەکەیە. ئەمە لە کوڕانە. بەڵێ، حاڵەتێکی ترمان هەیە هەر لە کوڕانە کونی بۆری میزەکە لە شوێنی خۆی نییە. لە خوارتر کراوەتەوە لە نزیکی تورەکەی گون یان لە نزیکی یانی ناگاتە شوێنی خۆی ئەمەش پێویستی بە نەشتەرگەرێکی جوانکاری هەیە کە تۆزە نەشتەرگەرێکی ئاڵۆزە حاڵەتێکی ترمان هەیە کە دانەبەزینی گونەکانە حاڵەتێکی ترمان هەیە کە فتقی مناڵانە یان کۆبوونەوەی ئاوە لە دەوری گونەکان ئەمە ئەو کێشە زگماکیانەن کە پێویست دەکات بەڕاستی چارەسەر بکرێن. باشە دکتۆر گۆران دایک و باوک چۆن بزانن کە ئەم مناڵە کێشەیەکی زگماکی هەیە ئەگەر سۆنەریان نەکردبێ پێشتر یاخود ئەگەر لە سکی دایکەکە هەستی پێ نەکرابێ یاخود ئەبێ هەموو مناڵێک پشکنینی گورچیلە و سۆنەر و ئەم بابەتانی بۆ بکرێ لەگەڵ لە دایک بوونە یاخود نا وەکو شتێکی ڕۆتین مەبەستم. پێویست ئەکا هەموو دایکێک کە دووگیانە بە ڕێکوپێکی سۆنەر بکات زۆربەی پزیشکەکانی سۆنەر توانایەکی باشیان هەیە لە دیاریکردنی ئەم کێشانەی کە باسمان کرد، بەشێکی زۆریان، هەموویان نا، بەشێکی زۆریان کە کۆرپەکە لە سکی دایکیایەتی. ئەمە جۆرێکیان. جۆرێکی تریان لە دوای لەدایکبوون زۆر گرنگە پزیشکی مناڵان مناڵەکە ببینێت، هەندێک کێشە هەیە ئەو ئەتوانێت دەستنیشانی بکات. چونکە ناکرێت تۆ مناڵەکە بەری بۆ دکتۆری چاویش و بۆ مێشکیش و بۆ دڵیش و بۆ هەناسە و بۆ ڕیخۆڵە و بۆ بۆری میز. بەس دکتۆری مناڵان ئەتوانێت هەموو ئەم کێشانە ببینێت. بەشێکی زۆریان، بەشێکی تریان دایکی مناڵەکە خۆی هەستی پێ ئەکات یان نەنکی مناڵەکە یان کەسێکیان هەستی پێ ئەکات کە ئەم مناڵە کێشەیەکی هەیە لە میزکردنا. وەک ئەوەی وتت کەم میز بکات یا بە زەحمەت میزی بۆ ئەکرێت. هەر مناڵێک ئەم کێشانەی هەبێت ئەگەر یەک گورچیلە بێت تۆزێک لەوانەیە پشتگوێ بخرێت پێ نەزانن بەس ئەگەر هەردوو گورچیلە بێت زووتر پێ ئەزانرێت ئەوانەی کە کێشەی گورچیلەیان هەیە ئەمێنێتەوە سەر توڕەبوونی میزەڵان کە ئەمە حاڵەتێکە بەڕاستی زۆر زۆر پێویستی بە چارەسەری ڕێکوپێکەیە ئەگەر لە قۆناغەکانی سەرەتایە بێ هەر پێ نازانرێت هەر بە هیچ جۆرێک پێ نازانرێت هیچ نیشانەیەکی نییە باشە لە دواییا وردە وردە بە کۆماکەکانی بە ماکەکانی نەخۆشەکە دەرەکەوێت. وەکو چی مەبەست؟ بۆ نموونە سستبوونی گورچیلە سستبوونی گورچیلە بۆ نموونە گەشەنەکردنی مناڵەکە مناڵەکە گەشە ناکات پاشان هەوکردنی بەردەوامی بۆرەکانی میز کە ئەبێتە سەرەتایەک بۆ دروستبوونی زەخت و فشاری خوێن با بڵێین مناڵەکە دوایی وردە وردە ئیشکردنی گورچیلەکەی دائەبەزێت مناڵێک لەوانەیە بگاتە چاندنی گورچیلە بەهۆی ئەوەی کە هیچ نیشانەیەکی نەبووە. و پێی نەزانراوە. پێ نەزانراوە بەڵێ. باشە دکتۆر بێگومان بۆ بینەرانی خۆشەویستیش ئێستا لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە بە live ئەم بابەتە بین و ئەو بەڕێزانەش کە پرسیاریان هەیە لەسەر گرفتەکانی گورچیلە بە شێوەیەکی گشتی ئەتوانن لە comment بۆمان بنووسن و من ئاراستەی میوانەکەم یەکەم. دکتۆر پێم بڵێ بەردی گورچیلە لە مناڵ بێ یا لە گەورەیا هۆکاری دروست بوونەکەی چیە کە ئەمە پرسیارێکی زۆر باوە ئەکرێت وایە گەر بەردێک نیشانەی نەبوو ئەکرێ ئێمە وازی لێ بێنین یاخود هەر بەدواداچوون و چارەسەری پێویستی ئەوێت؟ بەڵێ جیاوازیەکی گەورە هەیە لە نێوان بەردی گورچیلە لە مناڵە لەگەڵ گەورەیە. بۆچی؟ هی مناڵ ئەو کێشانەی کە ئەبێتە هۆی دروست بوونی بەردی گورچیلە لە مناڵا کێشەیەکی metabolic ە. پەیوەندی بە ئاو خواردنەوە و خواردن و ئەم شتانە نییە مناڵەکە چونکە لەو تەمەنە ناتوانێت ئەو شتانە بخوا کە مرۆڤی ئاسایی گەورە ئەتوانێت بیخوا لە هەمان کاتیشا بەرد دروستەکە کەواتە کێشەکە پێکهاتەی کیمیایی خوێنی مناڵەکە لەگەڵ پێکهاتەی دروستبوونی میزەکە و گورچیلەکە بە شێوازێک ئیشەکات مامەڵە ئەکات لەگەڵ خوێنەکەیا و لەگەڵ دروستکردنی میزەکەیا کە ئەبێتە هۆی دروستبوونی بەرد ئەمە کێشەیەکە metabolic ە. واتە مەبەستت ئەوەیە بەدواداچوونی وردی ئەوێ هەر مناڵێک ئەگەر بەردێکی زۆر کەم و ورد و بچووکیشی هەبێ یاخود مەرج نیە؟ بەڵێ ئەمە نەخۆشیەکی درێژخایەنە پێویستی بە دیاریکردنی کێشەکە هەیە بەڕاستی چونکە یان ئەوەتە بەردەکە cystine ە مادەی cystine ە کە ئەو مناڵە ئەنزیمێکی کەمە ئەو cystine ە دروست ئەبێت ئەبێتە هۆی بەردی cystine کە بەردێکی زۆر زۆر ڕەقە بۆ چارەسەرکردن زۆر زەحمەتە و بە خێرا خێرا دروست ئەبێتەوە. باشە. خۆ مناڵ خۆت ئەزانی تاوەکو شەش مانگ ئاو خواردنەوە نییە یانی هەر شیر خواردنە لە دوای ئەوەش بە ئاو خواردنەوە بە تەنیا چارەسەر نابێ و ئەم بەردە بەردێکی زۆر زۆر ڕەقە بە دەرمان بە ئاسانی ناتوێتەوە چەند دەرمانێکی تایبەت هەیە کە با بڵێین زیانی لاوەکی زۆر زۆرە. ئەمە بۆیە ئێمە بە گرنگ ئەزانین لە مناڵا هەموو هەم بەردەکە خۆی هەم چارەسەرەکانی ئەگەری هەیە کە گورچیلەکە بەرەو لاوازی بەرێت ئەگەری هەیە گورچیلەکە بەرەو نەخۆشکەوتن و بەرەو پوکانەوە بەرەو جۆرێکی بەرێک کە پێویست بکرێت لە داهاتوە لاببرێت. باش کەواتە پرسیارەکەی من ئەوەیە هەر مناڵێک بەردی گورچیلەی هەبوو. مەرجە کە ئەمە نەخۆشیەک و گرفتێکی زۆر جدی و قورسی هەبێت یاخود ئەشێ ئەمە لە باوانیەوە بۆی مابێتەوە و جیناتێک هەبێت لە خێزانیانا کە زۆربەیان بەرد دروست بکەن؟ ئەویش دوو جۆرە، بەشێکیان ئەو بەردانەی کە بچووکن ژمارەیان کەمە یەک دانە یا دوو بەردی بچووکە دروستیەکا ئەوە هیچ کێشە نییە. ئەمە بێ سەرێشەیە. بێ سەرێشەیە. تەنها چاودێری ئەوێت. چاودێری و هەنێک شروبی تایبەت هەیە بەکارئەهێنرێت. هەندێکیشیان بەردی گەورەیە یان چەند بەردێک زیاتر لە دوو بەرد لە گیرفانەکانی گورچیلەیا بە خێرا خێرا دروست دەبێتەوە، ئەمەیان ئیشی ئەوێت بەڕاستی. کەواتە مەبەستەکە ئەوەیە ئەگەر بەردەکان ورد و بچووک بوون ڕەنگە بەس چاودێری بی و شتەکە قورس نەبێت، بەڵام ئەگەر زۆر و کەڵەکە بووبوون ئەشێ ئەمە گرفتێکی گەورە بێت. بەو جۆرەیە بەڵێ بەو جۆرەیە. ئەی لە گەورەیا؟ لە گەورەیا بە تەئکید بە هەمان جۆرە، مەسەلەن گەورە پەیوەندی بە بە کەش و هەواوە هەیە. پەیوەندی بە ئاو خواردنەوەی کەسەکەوە هەیە، پەیوەندی بەو خواردنانەوە هەیە کە ئەیخوات، هەندێکیشیان پەیوەندی بە بۆماوەییەوە هەیە. ئەمەیان جۆرێکی جیاوازە. ئەگونجێت کێشەکە metabolic بێت، کیمیای خوێنی نەخۆشەکە بێت، کیمیای میزی نەخۆشەکە بێت. ئەشگونجێت پەیوەندی بە جۆری ژیانی کەسەکەوە بێت، ئاو ناخواتەوە، جوڵەی نییە، کۆمەڵێک خواردن ئەخوات، هەموو ڕۆژێک گۆشت ئەخوات، هەموو ڕۆژێک خوێ بەکارئەهێنێت، هەموو ڕۆژێ هێلکە ئەخوات. ئەمانە کە پەنیر ئەخوات هەموو ڕۆژێک ئەمە لەوانەیە بەرد دروست بکات ئەویش لە هەموو کەسێکانە بۆ نمونە کەسێک هەیە هەموو ڕۆژێ ئەم شتانە ئەخوات بەڵام بەردی گورچیلە دروست ناکات بە پێچەوانەیەوە کەسێک کەمیش ئەمانە ئەخوات بەردی گورچیلە دروست ئەکات یعنی هۆکارەکەی بە تەواوەتی بە تەواوەتی زانراو نییە بەڵام لینکەکان دۆزراونەتەوە کە پەیوەندیان بە یەکتریەوە هەیە ئەمانە. ئەوەی بەردی گورچیلەی هەبوو چۆن شێوازی ژیانی باشتر بکات؟ مەبەستم لە گەورەیە چی بکات؟ گرنگترین شت ئەوەیە کە نەیەڵێ میزەکەی خەست بێتەوە. واتە زوو زوو میز بکات؟ زوو زوو میز بکات. نەخێر وەو جۆرە نا، ئەبێ ئاو خواردنەوەی زۆر بکات. باشە. ئاو خواردنەوەی زۆر بکات. کە ئاو خواردنەوەکە زۆر بوو ئەو کاتە میزەکە زوو زوو ئەیکات و ڕەنگەکەشی کاڵ ئەبێتەوە. لە باتی ڕەنگێکی زەردی پرتەقاڵی باو بێت کە تۆخە، بەڵێ. ڕەنگێکی ڕوونی هەیە، ئەمە پێ وترێت ڕێژەی ئاو خواردنەوەکەی تەواوە. کە لە ڕۆژێکا بۆ کەسێکی ئاسایی ئەبێ دوو لتر و نیو بۆ سێ لتر ئاو بخوا بە تێکڕا بە شلەمەنیەکانەوە بە خواردنەوە بە هەمووی بگاتە دوو لتر و نیو بۆ سێ لتر ئێمە وەرزی هاوینان وەرزێکی گەرمایە پێویست دەکات جگە لە ئاو هەنێ میوەش بخورێت وەکو شوتی و کاڵەک و ئەوانە کە ڕێژەیەکی زۆر ئاو لە لەشا ئەهێڵێتەوە بە ماوەیەکی دوور و درێژ. هەندێک کەس پرسیار ئەکا ئەڵێ دکتۆر باشە ئەوترێ شوتی لە سای حەفتای ئاوە ئەی باشە بۆ ئاوەکە خۆی نەخۆمەوە؟ هەمووی ئاوە سوتێکە لە سا حەفتای تایە هەردووکی پێویستە هەردووکی ئاوەکە توانی تا ڕێژەیە بخۆیتەوە خۆ تۆ ناتوانانی سێ لتر ڕێک بەسەرێک ئاو بخۆیتەوە ئەبێ لەگەڵیا مەسەلەن شتێکی تر بخۆی کە ڕێژەی ئاوەکە لە جسما هێڵێتەوە. باشە وەک وتم ئێستا لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە پرسیارەکانی بەڕێزتان ئەخوێنمەوە بۆ میوانەکەم یەکێک لەو پرسیارانەی کە هاتووە ئەڵێ مناڵەکەم یانزە ساڵە و بەردێکی نۆ ملیم لە گورچیلەیا هەیە پێویست بە نەشتەرگەرییەکە یاخود چی بکەم؟ ئەگەر دیاریکردنی ئەو نۆ ملیمە بە ڕێگای تیشک بێت نەک بە ڕێگای سۆنەر پێویست بە چارەسەرەکە چونکە نۆ واتە ملیم شای بۆ گیرابێت. بەڵێ چونکە نۆ ملیم بۆ مناڵێکی یانزە ساڵ تۆزێ گەورەیە و قەبارەیە بەڵێ. ناڵێن زۆر زۆر گەورەیە ناڵێن زۆر زۆر گەورەیە بەڵام پێویست بە چارەسەر ئەکات و ئەبێ بەردەکە دەربهێنرێت و ئەبرێ ئەبێ پشکنینی بۆ بکرێت بزانین cystine ە جۆری بەردەکە یا cystine نییە لە دوای ئەوە پێویست دەکات پشکنینی تایبەتی خوێن و میز بکات کە 24 سەعات میزەکە کۆ ئەکاتەوە بەڵێ بۆ ئەوەی بزانین چ ناڕێکیەک هەیە لە میتابۆلیزمی ئەو مناڵەیا لە پێکهاتەی کیمیایی خوێنەکەیا و لە پێکهاتەی کیمیایی میزەکەیا کە لە قۆناغێکا بە دوو هەفتە ئەکرێت بە دوو هەفتە هەردوو پشکنینەکە هەم خوێن هەم میزەکە کە 24 سەعات کۆ ئەکرێتەوە ئەنێرێ بۆ پشکنین بۆمان دەرەکەوێت چ مادەیەک لە خوێنا یا لە میزەکەیا بەرز و نزمی کردووە، لە ڕێی چارەسەرکردنی ئەو ماددەیەوە ئێمە ئەتوانین چارەسەری بەردەکەی بۆ بکەین لە داهاتووە کە دروست نەبێتەوە یان کە دروست بێتەوە بچووک بێت گەورە نەبێت. بەڵێ. پرسیارێکی تر ئەڵێ لە خوار تەمەنی یەک ساڵیەوە بەرد تا چەند ملیم ئاساییە کە بە سۆنەر دەرکەوتبێت و چاودێری ئەوێ و نەشتەرگەری ناوێت؟ بۆ مناڵ تا سێ ملیم ڕێگە پێدراوە. لە سێ ملیم گەورەتر پێویست دەکات دەست بکرێت بە چارەسەرکردن. سەرەتا بە دەرمان بێگومان. بێگومان دەرمان هەیە، بەڵام وەکو باسمان کرد منداڵ ناتوانێت هەموو دەرمانێ وەربگرێت. شەش مانگی یەکەم پێویست دەکات چاودێری بکرێت زیاتر بزانین بەردەکان بەرەو کوێ ئەڕۆن. باشە. بەڕاستی ئەگەر منداڵێک تەمەنی لە شەش مانگ کەمتر بێت و کۆمەڵێ بەردی زۆری هەبێت ئەوا بەختێکی باشی نییە لەبەرئەوەی ئەو بەردانە بەڕاستی پێویستی بە چارەسەر هەیە ئەگونجێ پێویستی بە نەشتەرگەریش هەبێت. پرسیارێکی تر هاتووە ئەڵێ من مناڵەکەم هیچ نیشانەیەکی نەبووە دواتر پێیان وتم کە بەردی گورچیلەیە کەواتە. چۆن بزانین مناڵێک بەردی گورچیلەی هەیە گەر نیشانەی نەبێت؟ لە زۆر بارا نازانرێت. ئەگەر هیچ نیشانەیەکی نەبێت نازانرێت. بە ڕێگای ڕێکەوت سۆنەرێک ئەکرێت بۆ مناڵەکە بۆ کێشەیەکی تر دەرەکەوێت بەردی گورچیلەی هەیە. ئەگونجێ کێشەکە لە جگەرا بێت یا لە ڕیخۆڵەیا بێت ئەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە. بە چارەسەرکردنی کێشەکانی تر هەندێ جار بەردی گورچیلەکەش ئیتر دروست نابێتەوە. کەواتە لۆمەی کەس نەکەین ئەگەر بەردێک هیچ نیشانەیەکی نیشانەی نیە لە سەرەتایە. پرسیارەکەی ترمان ئەڵێ چی بکەم بۆ ئەوەی بەردی گورچیلەکەم دووبارە دروست نەبێتەوە؟ تەمەنی چەنە ئەو نەخۆشە؟ تەمەنی دانەناوە بەداخەوە بەڵام مەبەستی لە کەسێکی گەورەیە. ئەگەر بەردەکە خێرا خێرا دروست بکاتەوە پێویستە ڕێنمایی لە پزیشکی پسپۆڕ وەربگرێت. ئەگەر بەردەکەش درەنگ درەنگ دروست ئەبێت بە پێنج شەش ساڵ جارێ بەردێکی بچوک دروست ئەبێت پێنج شەش ملم و دائەبەزێتە خوارەوە تەنها ئاو خواردنەوەی زۆر و کەمکردنەوەی خوێیە. دایکێک پرسیارەکە ئەڵێ من خۆشم و کۆرپەکەشم گورچیلەی لای ڕاستمان سست بووە ئەمە پەیوەندی بە جیناتی ئێمەوە هەیە یاخود هۆکارەکە چیە؟ سست بوونی یەک گورچیلە جینات نیە. بەڵێ. ڕێکەوتە یەک گورچیلە بەڵام ئەگەر هەردوو گورچیلەکە سست بێ بەیەکەوە ئەوە شتێکی جیاوازە و پەیوەندی بە جینات و بۆ ماوەییەوە هەیە لەبەرئەوە ئەو خانمە هیچ کێشەیەکی نابێ مناڵەکەش هیچ کێشەیەکی نابێ یەک گورچیلەی. یەکێ لەو پرسیارانەی تر ئەڵێ من یەک گورچیلەم هەیە و بەتەمام هاوسەرگیری بکەم. هیچ کێشەیەکی نابێت لەبەرئەوەی مرۆڤ بە یەک لەسەر سێی گورچیلەکەی ئەتوانێ هەموو تەمەنی بژی. یەک لەسەر سێی یەک گورچیلەش. یەک لەسەر سێی یەک گورچیلە ئەتوانێ هەموو تەمەنی بژی چونکە ئەوە بارێکی ئاساییە لە سەرەتای بەرنامەکە باسمان کرد گەر یەکێک لە دایک بێت کە لە کۆی 600 کەس بۆ 1000 کەس کە لە دایکە بێ یەکێکی یەک گورچیلەی هەبێ بێ خۆی پێ بزانێت یانی ئەگەر لەسەر جادە تۆ 600 کەس بژمێری یەکێکیان یەک گورچیلەی هەیە بەبێ بە خۆی بزانێ و بەبێ کێشەشی بۆ دروست بێت. پرسیارێک هاتووە تا ڕادەیەکی باش زانستیانەیە، ئەڵێ کەسێک پێی وترێ لە 40 ساڵیەوە پشکنینی فشاری خوێن بکا و لە ئەوەندە ساڵیەوە پشکنینی چەوری بکا، ئەی لە کەیەوە پشکنینی گورچیلەکانمان بکەین بە شێوەیەکی ڕۆتین یا هەر پێویست ناکا ئەوە؟ ئەگەر کۆنیشانە نەبێت بەڕاستی نیشانەیەکی نەبێت پێویست نییە یانی کەسێک بچێت دەست کا بە پشکنین و ئەوانە ئەگەر بشێ بیکات لە وڵاتێکی وەکو وڵاتی خۆمانە کە ئەو شتانە هەمووی هەرزانە ئەتوانێت پشکنینێکی میز بکات پشکنینێکی خوێن بکات بۆ ئیشکردنی گورچیلە لەگەڵ سۆنەرێکە و پێویست ناکا هەموو ساڵێک بیکا پێویست ناکا بە تەحدید لە 40 ساڵیا بیکا. بۆ نموونە ئەگەر لە خێزانەکەیانا کێشە هەیە، لە خوشک و براکانیا هەیە، یان خۆی هەستەکا کێشەیەکی هەیە، یان کێشەیەکی تری هەیە، بۆ نموونە کەسەکە سکچوونی بەردەوامی هەیە، ئەمانە پێویست دەکات بە دڵنیایەوە پشکنین بکەن. واتە سکچوون پەیوەندی بە گورچیلەوە هەیە یا مەبەستت وشکبوونەوەی گورچیلەکەیە؟ ئەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە. کەسێک نەشتەرگەری قارسی مەعیدەی کردووە، پێویست دەکات لە دواییا چاودێریی خۆی بکات. هەرچەنە لە هەموو دنیایا زۆر باوە ئەو نەشتەرگەریە، نەشتەرگەریەکی گرنگە، بەڕاستی نەشتەرگەری گرنگە، پێویستە خەڵک هان بدرێ بۆ ئەو جۆرە نەشتەرگەریە، بەڵام پێویستی بە جۆرێ لە چاودێری ئەبێت. باشە دکتۆر پرسیارێک لای خەڵک زۆر باوە بۆ خەتەنەکردنی کوڕان بچنە لای کێ؟ پسپۆڕی نەشتەرگەری مناڵان، پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و میزەڵدان و میزەڕۆ؟ یاخود هەردووکیان یا چۆن؟ هەموو پسپۆڕەکان ئەتوانن بیکەن، نەشتەرگەری گشتی ئەتوانێ بیکا، نەشتەرگەری مناڵان ئەتوانێ بیکا، نەشتەرگەری بۆری میز و گورچیلە ئەتوانێ بیکات. ئەبێ بەڕاستی ئەو خەتەنەکردنی مناڵان کەسێک خۆی بۆ دیاری بکات کە بڵێ من ئەم ئیشە ئەکەم. چونکە زۆربەی دکتۆرەکان کاتی خۆیان بۆ ناکوژن لەبەرەی procedure ێکی نەشتەرگەریەکی زۆر ئاڵۆز نییە، بەڵام باشتر وایە پزیشکێک خۆی دیاری پزیشکێکی دیاریکراو ئەو ئیشە بکات. باشە بەڕێزێک پرسیاری کردووە دیارە زۆر دەردەدارە بە گرفتەکەیەوە ئەڵێ 10 جار نەشتەرگەریم کردووە بەردم هەر بۆ دروست دەبێتەوە چی بکا ئەمە؟ پێویست دەکات زۆر زۆرە 10 جار. پێویست دەکات بەردەکەی بنێرێ بۆ پشکنینی فیزیایی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا نییە لە ئەوروپا هەیە نەخێر پشکنینی بەردەکە بکات بۆی بزانین structure و فیزیای بەردەکەمان بۆ دەرەکەوێت، لەوەوە ئەگەر بەردەکەی لە جۆرێکی دیاریکراو بێت، بۆ نموونە لەوانەیە uric acid بێ، بە دەنکێک حەب لەگەڵ گۆڕینی جۆری ژیانی کەسەکەیا کێشەکەی چارەسەر ئەبێ. بە هەندێ بارە بۆ نموونە cystine ە، کۆمەڵە پشکنینی بۆ کرێ، لەوانەیە غودەیەک لە غودەکانی، ئەوەی کە غودەی پشتی غودەی دەرەقی، غودەیەکی بچکۆلەیە، ڕژێنێکی تایبەتە. parathyroid ی پێوترێت لەوانەیە ئەوە بەرز بێت ئەو کاتە بە نەشتەرگەری parathyroid ەکەی بۆ هەتا هەتایە بەردی نامێنێت. کەواتە چارەسەر هەیە؟ بەڵێ چارەسەر هەیە، ئەبێ بەردەکەی بپشکنرێت و پێکهاتەی کیمیایی خوێنەکەی و پێکهاتەی کیمیایی میزەکەی و هەندێک پشکنینی هۆرمۆنی هەیە ئەبێ ئەو پشکنینانە بکا بە ڕێکوپێکی. تاوەکو بزانێت سەبەبەکەی چییە، هۆکارەکەی چییە. 80% ی نەخۆشەکان هەندێ جار هۆکارەکەی نەزانراوە. نەزانراوە. لەگەڵ پشکنینەکانیشا نەزانراوە. لە جۆری calcium oxalate ئەمانە هەندێکیان نەزانراوە. تەنها بە گۆڕینی جۆری ژیانی کەسەکە ئەتوانی ڕێژەی دروستکردنەوەی بەردەکە کەم بکەیتەوە ناتوانی بیوەستێنیت. بۆ دەستنیشانکردنی بەردی گورچیلە، سۆنەر یاخود تیشک کامیان؟ لە هەموو جیهاندا یەکەم جار سۆنەر ئەکرێت بە ڕەسمێکی خەیاڵی پێمان ئەڵێ کۆمەڵێ بەرد هەیە یا بەردێک هەیە بەو قەبارەیە. زانیاری ورد و زانیاری ورد و تەواو لەسەر بەردەکە نایەت لەسەر بەردەکە و لەسەر ئەو جۆری کە جۆرە چارەسەری کە بۆی هەڵەبژێرین بۆیە ئەگەر بەردەکان زۆر بچوک بێت پێویست بە تیشک ناکات بەس ئەگەر بەردەکان گەورە بێ یا ژمارەیان زۆر بێت ئەو کاتە بە دڵنیاییەوە پێویست بە تیشکی CT scan ئەکات ئەوەی کە لە پێوترێ تەنووری. ئەبێ ئەوە بکات بۆ دیاریکردنی ڕەقی بەردەکە، جۆری بەردەکە، شێوەی بەردەکە، شوێنەکەی، ئایا پێویستی بە نەشتەرگەری یا بە دەرمان و بە چارەسەرە؟ بەڵێ. کەسێک پرسیاری کردووە تەمەنی 18 ساڵە ئەڵێ بە شەو لە ئازاری گورچیلە خەبەرمە بێتەوە. ئەوەی کە بە شەو لە ئازاری گورچیلە خەبەری بێتەوە ئەگەر فعلەن ئازارەکە پەیوەندی بە گورچیلەوە هەبێت پێویست دەکات سۆنەر بکات و لەوانەیە پێویست کات تیشکی ملەوەن و ئەوانەش بگرێت. بەس زۆربەی ئەو حاڵەتانە هەندێکیان، ناڵێم زۆربەیان، هەندێکیان ئازاری گورچیلە نییە، ئازاری پشتکێشەیە، تەشەنوجی ماسولکەکانە، هەندێ لە هەندێ بارە. لە لاکانا دەرەکەوێ و هەست دەکات گورچیلەیە. بەس لە شوێنی گورچیلەکەی ئازارەکە دەرەکەوێ، نەخۆشەکە ناتوانێت جیای کاتەوە ئەمە گورچیلەیە یان تەشەنوجی ماسولکەکانە، دوایی پاشان کە سۆنەر ئەکات دەرەکەوێت. فعلەن گورچیلەکەی ئاوساوی هەیە یان گیرانێکی هەیە یا تەسکبوونەوەیەکی هەیە ئەو کاتە بە تیشک ئەسەلمێنرێ کە بەڕاستی پێویستی بە چارەسەرە یان نەخێر بگەڕێ بە دوای نەخۆشیەکی ترە. دکتۆر حاڵەتێک هەیە لە مناڵا پەری بڕی پێڵێن کە کونی چووکی میزکردنی لە بەشی خوارەوەیە ئەمە کاری بەڕێزتانە وەکو پسپۆری نەشتەرگەری گورچیلە یاخود کاری نەشتەرگەری گشتی و نەشتەرگەری مناڵانیشە چی بکەن یانی بۆی بەرچاو ڕوونیەک هەبێ خەڵک لای کێ ئەمە ڕێک بکاتەوە؟ بەڵێ ئەوەی کە باسمان کرد وتمان بۆری میزەکە کونی بۆری میزەکە لە شوێنی خۆیان نییە لە کوردەواریا پێ وترێ پەری بڕ ئەمە بە دەقیق ئیشی پزیشکی پسپۆڕی نەشتەرگەری بۆری میزە چونکە بە تەنیا بۆ خۆی بە تەنیا بۆ خۆی پسپۆڕێکی وردە. ئەو نەشتەرگەریەکی زۆر زۆر وردەکاری تیایە، نەشتەرگەریەکی تۆزێک ئاڵۆزە، لە زۆربەی بارەکانا زۆر ئاسانە، لە هەندێ بارا پێویست بە چەند قۆناغێک نەشتەرگەریەکە، قۆناغی یەکەم و دووەم و سێیەم، کە ئێمە پێڵێن بە مراحل نەشتەرگەریەکە ئەکرێ. ئەمە پێویست دەکات بەڕاستی نەشتەرگەری بۆ بکرێ ئەگەر. کێ بیکا؟ پسپۆڕی نەشتەرگەری بۆری میز. بەڵێ. بەڵێ ئەبێت پسپۆڕێک ئەبێ لانی کەم قووڵبوونەوەیەکی هەبێت لەو مەجالەیە. باشە هەموو جار پێویستە کا نەشتەرگەری بۆ بکرێ یاخود ئەگەر مناڵەکە گرفتی نەبوو؟ ئەگەر کونەکە نزیک بوو لە لە پێشەوە بەشی پێشەوە پێویست بە نەشتەرگەری ناکا بەس ئەگەر زۆر لە خوارەوە بوو بەڕاستی لە لە قۆناغی قوتابخانەیە ئەم مناڵانە کێشە بۆ کێشەیان بۆ دروست دەبێت بۆیە ئەبێت لە مناڵی زووا بکرێت بۆی زوو چارەسەر بکرێت بۆی چاک بکرێتەوە چونکە بۆچی گرفتیان بۆ دروست دەبێت؟ کاتێک کە میزەکە میزەکە ئەکا بە پێڵاوەکانیا ئەها بەڵێ. میزەکە بە پێشەوە ناڕوا ئەکا بە پێڵاوەکانیا باشە. زۆر جار ئەبێتە هۆی گاڵتەو گەپ لە بەینی خۆیانا ئەو مناڵانە کوڕن جۆرێ لەو گاڵتەو گەپە هەیە کەس ئینکاری ناکا لەوەی کە ئەو شتە هەیە هەموویان بەیەکەوە میزەکەن بە پێوە میزەکەن یەکێکیان میزەکا بە پێڵاوی هاوڕێکەیا ئەبێ بە قسەکردنیان، ئەمە یەکێکە لەو شێوازانەی کە کێشە دروست دەکات، لە دەرەوە هەیە، لێرە هەیە، زۆر جار نەخۆش دایکەکە ئەیبینێت یا باوکەکە ئەیبینێت کە بۆری میزەکە لە پێشەوە نەکراوەتەوە، بەدوای چارەسەرا ئەگەڕێت. زۆر باشە. کەواتە ئەو حاڵەتەی کە باست کرد پێویست دەکات لای پسپۆڕی نەشتەرگەری گورچیلە چارەسەر بکرێت. باشتر وایە، بەڵێ. وایە؟ بەڵێ. دانەبەزینی گونەکان لە مناڵا ئەویش یەکێکە لە شتە هەرە باوەکان کە زۆر جار باسەکرێ کەی ئەگەر ئەو دایک و باوکە گونەکان لە کیسی لە تورەکەی گونەکەیان نەبینی پێویستەکە بچن بە دوایە و پشکنین بکەن و پزیشک ببینن یاخود ئەگەر هەر نەبوو تاکی چاوەڕێ بکەن. ئەمە دۆخێکی زۆر زۆر گرنگە دایک و باوک بیزانێت. زۆربەی ئەو حاڵەتانە لە کاتی پشکنینان دەرەکەوێت ئەم گونە لە زگماکەوە سەروخوار ئەکات. واتە هەیە بەڵام سەروخوار ئەکات. بەڵێ هەیە هاتوچۆ ئەکات. مەرج نیە هەمووشی هەیبێ وانیە؟ مەرج نیە. ئەم جۆرەیان کە هاتوچۆ ئەکات ئەگەر تورەکەی گونەکە بە تەواوەتی گەورە بووبێت پێویست بە نەشتەرگەری ناکات تاوەکو تەمەنی 9 ساڵی بۆ 10 ساڵی. باش. بەڵام ئەگەر هاتوو گونەکە فعلەن. هەر لە سەرەوە بێت نەیەتە خوارەوە. واتە هەستی پێ نەکرێت. هەستی پێ نەکرێت لە هیچ کاتێکا، پزیشکیش هەستی پێ نەکات، ئەم پێویست بە نەشتەرگەری ئەکات. ئەمیش دوو جۆرە، جۆرێکیان لە ناو ڕانایە کە بە نەشتەرگەری بە ئاسانی یەتە خوارەوە، جۆرێکیان لە ناو سکی نەخۆشەکەیایە کە ئەمەیان بە ئاسانی نایەتە خوارەوە و بە دڵنیاییەوە بە دوو قۆناغ یان بە زیاتر پێویست دەکات بێنێتە خوارەوە کە لەوانەیە هەر نەیەتە خوارەوە و ئەگەر تاخیر بکرێت لە تەمەنی 18 مانگی بە دواوە تاخیر بکرێت ئەو کونە کاری دروستکردنی تۆو ناکات لە داهاتووە تەنها دروستکردنی هۆرمۆن ئەکات لەبەرئەوە باشترین کات بۆ چارەسەرکردنی ئەو مناڵانە پێش تەمەنی 18 مانگیە باشتر وایە پێش تەمەنی یەک ساڵی بکرێت ئەگەر گونەکە لە ناو سکی نەخۆشەکەیا بوو مناڵەکەیا بوو چونکە ناوسکی هەموو کەسێک گەرمترە لە دەرەوە و گون بەرگەی پلەی گەرمای بەرز ناگرێ. ئەپوکێتەوە. ئەپوکێتەوە تێکچون ڕوئەیە تیایە. دواتریش چانسی شێرپەنجە زیا ئەکات وەکو ئەوەی کە باس ئەکرێ یاخود ئەوە ڕاست نیە؟ چانسی شێرپەنجە هەیە بەڵام زۆر زۆر کەمە زۆر زۆر شایەنی باس نیە خەڵک بترسێنرێ بەوە کێشەی نەزۆکیەکە زۆر گرنگە کە زوو بهێنرێتە خوارەوە بۆ ئەوەی کە ئەو شتە ڕوو نەیات چانسی شێرپەنجەکە ئەوە باس ئەکرێت بەڵام ئەویش قسەی لەسەرە چونکە زۆرترین ئەو کەسانەی کە تووشی شێرپەنجەی گون بوون دەرکەوتووە کە ئەو کێشەیان نەبووە لە ئەساسا. دکتۆر گۆران سپاس بۆ بەڕێزت.